ئەم کاتەت باش مامە گیان. سەر چاو دایکەکەم بەخێر بێی یاخوا. ئەوە چیە خەریکی چیە چیە کڕی؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێ بە هیوام تۆزێ تەماتە بکڕ بیبەم لە ماڵەوە سوری کەینەوە بیخۆین. یەخوا عافیەتان بێ مامە گیان ئێمە پرسیارێکمان هەیە بۆت ئەگەر پرسیارەکەو زانی ئەبیتە خاوەنی خەڵاتێک. ئەی گەر نەمزانی؟ ئێ گەر نەمزانی دەست خۆش و سوپاسمان هەیە بۆت. کورە کچەکەم ئەمەنگەم سوپاس وەرگرتووە لە ماڵەوە بە فەردە هەمانە چی لە سوپاس کە بەمزانی نەوتێ بۆ هێناوین بۆم زستانە. ڕاست دەکەی ئێستا با پرسیارەکەم بکەم. پرسیارەکەمان ئەوەیە تۆ ئەیی بە ئەو بەڵام ئەو ناییا بە تۆ. کچێ ڕۆڵە کچم عەیبە وەکەی پرسیارە با خەڵک گوێ لێ نەبێ حەیامانە چیە. نا نا مامە گیان تۆ غەڵەت تێگەشتی مەبەستەکەی من پرسیارە. ئا من ئەیەم و ئەو ناییا؟ بەڵێ. وەڵاهی بڵێم چی ئەوە نەوتە. ببورە مامە گیان وەڵا وەڵامەکەت غەڵەیە. ئێستا ژینە لای ئەم مامەیە کە لە ژێر ئەم دارەیا خەوی لێ کەوتوە با مەتەڵەکەی لێ بپرسین مامە گیان مامە گیان مامە. ئەم کاتەو باش. ئەم کاتەو باش. ئێمە پرسیارێکمان هەیە ئەگەر وەڵامەکەیت زانی ئەبیتە خاوەنی خەڵاتێک. تەلەفزیۆنە؟ ئەڵێم تۆ کچەکەی ئامەخان نیت؟ نەخێر ئەو نیم. پرسیارەکەمان ئەوەیە کە هەر ئەڕوات و بەڵام ناتوانێت بگەڕێتەوە. ئەی ئەوە سەیارێک و ئیستۆپی پچڕاوە. بەداخەوە نەتزانی ئێستا. تخوا نە نەتزانی تۆ من داماوم دە پرسیاری چکە ئاسانکاریەکەم بۆ بکە شتێ بەقوربان بەخوا من کرێکارم داماوم بەخوا ئا ئەمڕۆ ئا ئەو دوو 250 یم دەست کەوتووە بەخوا منە فەقیرم بە قەبری باوکم سێ ڕۆژە قەیماغم نەخواردووە. ئێ خۆ بەخوا خۆشم وام. نا مەخزەتم من داماوم فەقیرم زێرابەکەمان گیراوە پارە نیە بەریەم بەخوا جلگرەی لە لوتمانە چینە ژوورەوە بۆ مشک داماوە بۆ قەراغە کولێرەیەکی ئا ئەمەنە بەخوا خۆمانەی خۆین داماوم پرسیارێکی پرسیارێکی ترێ لێکەم. دە باشە دەی. مەتەڵێکی ترمان تۆ ئەو ئەبینی بەڵام ئەو تۆ نابینێ ئەمەیان چیە؟ ئێ ئەوە بەسیتە وەڵا زانیم ئەوە سەیارەی جام ڕەشی مەسولەکانە لە ناوە تۆ بینی تۆ ئەو نابینی. باشە دەست خۆش بێ بوویتە خاوەنی خەڵاتەکە دا بەڵێ داوا لە هاوکاران مەکەم کە خەڵاتەکەت بۆ بێنن. خەڵاتەکە سەلاجە نەبێت چونکە پارەم نیە بیبەمەوە. نە نە خەمت نەبێ. کوانێ ئەمەیە؟ ئەوە خەڵاتەکەیە ویتە خاوەنی ئەو کەڵەشێرە. کەڵەشێری کوردی لە ژیانمانە بەس مەسڵەحە سوورەکانمان کڕی بەخوایەم پیرۆز دانی بەخۆ دڵمان نایە جایوە مەسڵەحە دەکڕین سەری بڕین بەشک و هێلکەی بکا بیخۆین بەیانی بە نانێکەوە پیرۆزە. زۆر زۆر سوپاس عەزێتان کێشا. خواتان لەگەڵ خواویستان بێت. وەڵا ئێستا عەتێ بزانێ کەڵەشێری کوردیم پێیە لە خۆشیا ئەفڕێ. با بڕۆم. یاڵڵا خوایە. عەتێ عەتێ سەلام عەلەیکوم. عەلەیکم السلام. ئەمە بۆچی کڕی سێ مریشکی مەسرەحە بکڕە هێلکە کەریش بوون بۆ مناڵەکان. کچێ ژنەکە ئەمە نەمکڕیوە ئەمە بۆم دەرچوو لە یانسیبە پرسیارێکیان لێ کردم نازانم تەلەفزیۆنی کوێ بوو پرسیارێکیان لێ کردم یەکسەر زانیم وەڵای تر ئەوەم بۆ دەرچوو کەڵەشێرە کورە نسیبی کەس کەس نایخوا جا عەتێ ئەمە نییە بۆ ئێوارە لەگەڵ برنجی کوردییا دەرەجەیەکە بۆمان لێنێ. برنجی کوردیمان نەماوە فرۆشتم. ئێ باشە برنجی کوردی وەڵایی خۆ ڕاستیش دەکەی باشە بە برنجی بایعی بۆمان لێنێ؟ برنجی بایعەکە فرۆش یان بە بسکیت بۆ مناڵەکان. ئا برنجی بایعیشمان نیە. ئێ باشە حەلم لایە ئا چی؟ بە خەڵوزەی کەین بە شیشەوە. خەڵوزیشمان نیە. خەڵوزیشمان نیە. ئا. ئێ لە سەربان مەجموعەیەک کۆتەرە داری لێ بوو ئەوە بێنە خوارێ سەر تەرتیبی ئەکەم. بەرزانی برام لە دەوری گەڕێمە چون بۆ سەیران وتی ئەو دارە بەرم لە ژیان بێ بیبەن بۆ سەیران. ئەو کەڵەشێرە ئەمڕۆ هەر ئەخۆم ئەزانی چۆن؟ بیکوڵێنە بە ئاوەکەی ویخۆین. غازمان نەماوە. غازیشمان نەماوە هیچ شتێکمان نییە. هیچ هیچ. ئەی دە تەواو کاکە ئەها ئەه ئەه ئەها خوێنی. ئاخ پیاوەکە کەڵەشێری کوردی خواردنی ماڵە فەقیر نییە ئایش.